لکۆبانێ دراوەستن پێشمەرگەیان بچڤینن لە گلێسپی بخەملینن بخەمن و بشاپ و بشاپ بکێ بخەملین دیلانێکی درێژ بگرن تا قامشلۆ و دێرکێ بهەژینن بچارچەنگی بەیەکدەنگی بەیەکڕەنگی بهەژینن هێژی مژە هێژی مژە ڕۆزانە من هۆن بخوێنن باڵێک کەمالم دەبێژم دلسپی بن ئەم یەک دلن بەیەک دەست و دلێ کوردی پیلانێوان هەلوەشینن بژۆ مۆرانێ داوەرینن بلا ئاشێت زۆرداریە شەڤ و ڕۆژێ هەستیەک من بهێرن بلا خوێن مژ ji çavê min xwînê vexwin dest û pêk min tev bişkînin dev û lêva biçirînin ew bizirin yan bizorin berzanîne em ji dozê ve nagerin dengê welat dil qelaştin teht diçirin دایک و باوان دادبن زاروک لبر پیلاکتن هێژی مژە بیگو زاوا دەست و پێتخە بنەخشینن بەخوێنا من چاوێ خەمگین وەرغەمێ خە ددل مندا وەوەرینن بەرزانینە ئەم ji dozê